ئەزیزان و دۆستان و خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستانن، ئەزیزانی ئێمە هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی live ێکی زۆر خۆش و ناوازەی یاری Fortnite season. هاوڕیان ئێمە دوای دابڕانێکی زۆر و دووریەکی زۆر و مدەیەکی زۆر لە دابڕان لە live ەکانی شەوانەی Fortnite و زنجیرە live ەکان، ئەم شەو جارێکی تر گەڕاینەوە بۆ لای ئێوەی خۆشەویست هەتاوەکو نێ live ێکی تر و کاتێکی نێو یاریکی خۆشکەین لە یاری Fortnite. ئەچینە ناو یاری Fortnite ەوە، کاتێکی خۆش دەبینە سەر لەگەڵ ئێوەی خۆشەویست و ئەزیزە. هاوڕیانی خۆشەویست، داروک و بیرخستنەوەیەک، باشترین پشگیری بۆ کەناڵی ئەنەس جامەر دوگمەی لایک دابگرن و ئەگەر subscribe ی channel ەکەتان نەکردووە داواتان لێکم کە subscribe ی channel ەکەمان بکەن و من جوامێرم لەگەڵتانم لە channel ی ئەنەس جوامێرەوانێ. هاوڕێیان ئەچینە ناو یاری Fortnite ەوانێ و بڕێک یاریەکەین و هەش هاوڕێیەکی ژەگەر هاتە live ەکەوانێ با لایکی live ەکە کە باشترین پشگیری بۆ ئێمە دوگمەی لایکە کە دای بگرن و خەریکە نزیکە بینەوە لە 2000 subscribers، 2000 چاو و دڵ و خۆشەویست و گوڵ. داواتان لەکەم کە subscribe ی channel ەکەن کەن بۆ ئەوەی کە بگەین بە 2K و لە گەیشتنمان بە 2K subscribers دڵنیا بن کە شتی جوانمانە بێ، بەرنامی جیاوازترمانە بێ. هەوڵین کە گۆڕانکاری لە channel ەکەمانە بکەین بە گشتی وە کردوشمانە. دیارە کە ئەمڕۆ یەکەم ڤیدیۆی خۆمان دانا لە Roblox style کە بە facecam ەوەی بۆی خۆشەویست و زیاتری جوڵاکەین بەرەو پێشەوە و quality ڤیدیۆکان بەرەو پێشەوە بین و mic مان دابین کردو mic ی تایبەتمان بۆ دابین کردن بۆی کە سەوتێکی زۆر وازح و ساف و خۆش بۆ ئەوی خۆشەویست بگوازینەوە لە channel ەکەمانە. بەڵام زیاتریش ئەمە یعنی هاوڕێن بەخێر بێن هەمووتان بۆ channel ەکە، ئاگام لە هەمووتانە، ئێوە خۆشەویست و ئەزیزی ئێمن، ئاگام لێتانە. بەڵام پێویستەکات چەند ڕوونکردنەوەیەک بەم ئێوە کە هێنە ناو live ەکەوە. تەنها داوام لە ئێوەیە کە دوگمەی لایک دابگرن، یەکسەر لایکی live ەکە کەن و live ەکە share کەن بۆ هاوڕێکانتان با ئەوانیش بێنە ناو live ەکەوانێ، بۆ ئەوەی وردە وردە هەوڵ بین یا ئەم شەو custom ێکی خۆش دروستکەین یا لەگە چەند هاوڕێکی خۆشەویستە هەوڵ بین کە ناوی account ی کە نامۆی گیان کاک جامیر، ناوی account ی کاک ئەنەس چییە؟ ئەزیزی من ناوی account ەکەم ئێستا لێرە لە هینەکەم هەوڵیان بینوسم. ئەها جوامێر جوبە، جوامێر جوبە. باشە، ئاها ناوی account ی Roblox ەکەشی ئی کاگەنەس، ناوی Roblox ەکەی کاگەنەس ئەنەس جوامێر FG یە. با تۆ زیاتر کاگەنەس خۆشیە دەو کاتە زیاتر بزانین ناوەکەی چییە. ئێستا 100% دڵنیان تۆ زیاتر کاگەنەس خۆیەتەوانێ ئێستا لێرە نییە. هاوڕێیان جا قسەکانم پێمە بڕن هەتا نەختێک ڕوونکردنەوە لەسەر channel ەکەمان، چونکە نەختێک گۆڕانکاریمان کردووە لە channel ەکەمانە، نەختێک گۆڕانکاری تازەمان کردووە، سەبرم لێ بگرن. باشە، وتم کە ئەمڕۆ یەکەم ڤیدیۆ خۆمان دانا بە facecam ەوە لە channel ەکەمان، بچن پشتگیریکی باشی کەن، share ی کەن ڤیدیۆکە، لایکی کەن بۆی کە ئێمە زیاتر بەرەو پێشەوە بڕین. ئەنەس جوامێر بەڵێ بەڵێ، بەس جی سیدویکی پێوەیە تۆ زیاتر کاگەنەس خۆیەتەوە پێمانەڵێ. باشە هاوڕێگیان سەبرێ بێ و پەلەمەکە، ئینشەڵا تۆ زیاتر کاگەنەس خۆیەتە پێمانەڵێ. جا چینە یاریەوە، ئێمە هەوڵێم چینە یاریەوە بچینە بەشی ئۆگەکە و جا ئیتر ئەگەر دوایەوەش هاوڕێ هاو وردە وردە بزانین شەو custom ێکی خۆشدانین هەوڵێین ئیتر با دوای میارە بین و لۆبی پەلە مەکەن. باشە هاوڕێیان لایکی live ەکە زۆر مهمە، لایکی live ەکەم بۆ بکەنەوە زۆر زۆر گرنگە. ئەمە چۆن بکەم بۆستن یەک دقە پەلە مەکە. ئەیە زۆر چاکە. NI باش ئەیبینێ تاو. یارکۆ گیان سڵاو لە تۆش، بەخێر بێ ئەزیزی من. ئەگەر سەبرم لێ بگرن لایکی تیکتۆکەکەشمان حاضر کەین. live ی تیکتۆکەکەشمان حاضر کەین، دوای ئەوە بەسەرە و چاوانم هەمووتان وەرەگرم و ئەچینە یاریەوانێ، بەڵام پەلەم لێ مەکەن باشە، بۆی کە بتوانین هەمومان چێژ وەرگین. ناوی تیکتۆکەکەم ئەزیزی من ناوی تیکتۆکەکار ئەنەس جوامێرە، هەر لە تیکتۆکەوە بە ئەنەس جوامێرەوە بچۆرە ناوە ناوی تیکتۆکەکەیە، بەڵام هەنێ جار کێشەی. کێشەمان لە live ی تیکتۆکە زۆر جار بۆ دروستە بێ ئەبێ و کێشەی حلکەم پەلە مەکەن ئێستا با live ی تیکتۆکەکە جاری وایە لە دوایە نازانم بۆ ئەو کێشەیە دروستە بێ. ئێ. زۆر چاکە. live ی تیکتۆکەمان کێشەی بۆ دروستە بێ نازانم بۆ چی وایە. جەماعەت ئەگەر پەلم لێ مەکەن دەچمە ئێرەوە تاوەکو لە live ی تیکتۆکەش بە جوانی حازرەکەم نازانم بۆ چی وایە کێشەمان بۆ دروستەکە هەموو جارێ ئاوە خاوە بێتەوە نازانم بووە. براکەم پەلە مەکە بەس ئێ ئێستا تەواوە تەواو ئەو live ی تیکتۆکەشمان حازر کرد عەیبی نییە ئێستا ئەو هاوڕیانی کە لە تیکتۆک لەگەڵمانان یاخوا بەخێر بن سەرچاوم جەماعەت ئەوە لە وەڵای کەوتمە خوارەوەزانم ئەی خوێنیشم لێ ڕۆی هاوڕیانم شۆ زۆر ئاگام لە comment نابێ باشە بڵێم 100% ئاگام لە comment ە بێ لەبەری خۆم بە تەنیام کاگە نەسو کاگۆرانی لێ نییە بەڵام هەوڵێم comment ەکانتان بخوێنمەوانێ بەڵام یاریشە بێ بەرینەوە وانە یارەکە بدۆڕێنین عیبە ئەیوانە فۆرنایت update ە وەڵا لای من update نیە نازانم جا هاوڕێیان بۆیە دڵتان هیچ نەکات لە یوتیوبیش و لە تیکتۆکیش کاتێکە ئاگام لە comment ەکان نامێنێ دڵتان هیچ نەکا باشە. ئای دەست خۆش دیار گیان دەست خۆش comment ەکەتم بەدڵە دەست خۆش وەک دوانزە 20 چییە؟ 2 plus 2 equals 1. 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 هاوڕێ گیان spam مەکە باشە قوربانە من comment ەکمان بینی بەس spam مەکە. 2 plus 2 equals 1. 2 plus 2 equals 1. spam مەکە قوربانە بم. 2 plus 2 equals 1. برا شیرینەکەم spam مەکە قوربانە بم. لا حول ولا قوة. داری گیان تەواو comment ەکەمان بینی دەستە خۆشە بەس ئەم هەموو spam ی ناوێ. بەسەر چاو بەسەر چاو تۆ زەترێتەوە. هاوڕێیان like ی live ەکە کەن زۆر زۆر گرنگە یعنی like ی live ەکە زۆر زۆر گرنگە ئەوە مردیشم. مردم زانیم خوێنم هیچ نەبوو مناعەشم نەبوو. ئارێن یان party بنێرە قوربانە بم party بنێرە با بێمە party نازانم لە party شەمەوەڵی party نییە party بنێرە براکەم با بێمە party party تان نەناردو کەس نی ناردوو بەس با من بزانم ئەمانە چا ناکەم تۆزی کێشی ئەم چاتم هەیە disable chat active chat ئێ. هاوڕێ گیان وەڵا live ەکە تازە کراوەتەوە حەمە editor گیان ئیتر هەر بۆیە لەوانەیە کەسی تیانە بێ جەماعەتی یوتیوب خواتان comment بنووسم زام comment ەکانتانن هێت ئێستا یا یەک یەک comment بنووسن عەزێت نەبێت لێوانی کە لە یوتیوب لەگەڵمانان زام comment یەت پێم وا بێت دەستکاری شتێکم کرۆزان comment ەکەم. نەوەڵا براگەم spam مەکەن نەوەڵا براگەم spam مەکەن با live ەکە تێک نەچێ کە comment ێکە نووسی تەواو ئەی بینین پیس ناکاتەوە ئەم هەموو spam ەکەی وایە ئەی بینین تەواو پیس ناکە ئەو هەموو spam ەکەی spam مەکەن جەماعە spam مەکەن هاوڕانی تیکتۆک تکە live ی like ی live ەکەن با live ەکە active بێ. سڵاوە بەخێر بێ یاخوا محەممەد گیان ئەزیزی خۆشەویستی براکەم. یەک کێشەم هەیە. هاوڕیانی تیکتۆک تا ئەتوانن like ی شاشەکەن باشە جەماعەت بە live ەکە active بێ. کاک جوین sub NKWDN KB admin. نامە گیان وەڵی ئەزانی چی نامە گیان یەک کێشەی admin یمان هەیە جەماعەت تکایە لایکی live ەکە کەن لە یوتوب لە یوتوب با لایکی live ەکە بکەن جەماعەت. سڵاو بەخێربێ براکەم ئەرێ ڕۆبلۆکس گۆڕی reload وەڵایی reload نازانم بڕوا ناکەم گۆڕابێ بچینە map ێکی هینەوە با reload ێ بڕوا ها. براکەم کە ئەنەس تۆزێ تریێتەوە لێرە نیە ئەنەس تۆزێ تر لەوانەیە بێتەوە. ئەرە کەس لە خەت نییە ئاریان یەگڵی ئاریان یان ئەحمەد ئەمیر کەسان لە خەت نین؟ ئەوە ڕۆشتمە reload براکەم با خۆشم حەزەکەم یاریکی reload تاقیکەینەوە بزانین چۆنە. هاوڕیانی تیکتۆک live ەکە هیچ کێشەیەکی هەیە لای ئێوە عیبی نییە تەواو بێ کێشەیە؟ یارکۆ گیان بۆ نایە گەر هی وەرە invite بنێرە با وەرە با وەرەگرم قوربانم کێت بابێ کاکە کێ حەزەکە بێت یاریکە بابێت یاریەکەین بەڵام یەک تۆ زوو لەبەرەوەی زۆر نامێ لە lobby یا بمێنمەوە. چۆن؟ ئا تەواو زۆر چاکە. وەڵی نازانم براکەم شارەزای یەکس بۆکس نیم باش بڵێم چی بڵێم باش شارەزایی هین نیم شارەزایی ئەم شتە نیم یەکس بۆکس. ئەلەن گیان پلەیستەیشنەکەت حازرە ئەدە بۆ نێرم ئێستا بەڵام ئەگەر حازر نییە ئەحمد ئەڵێ فۆرنایت update ە باشە کە update ی کردەوە گەر لە live ماینەوە با بێ یاریکە عیبی نییە زۆر چاکە. یەک کێشەم بۆ دروست بووە لە live ی هینا لە live ی ئەم شتەیە یوتوبە کۆمنتەکان بە سەوت بە سەماعەکە خوێنێتەوە جا حەزم بەو شتە نیە نازانم چۆن لای بم زۆر کۆمنتەکان بەینە خوێنێتەوە بە سەوت. نامۆی گیان بەسەر چاوە sub م کردی قوربانم ئێستا چم sub تەکەم باشە براکەم ئەوە sub م کردی قوربانم ئە. دانای حاجی عمر قوربانێ بم یەخوا بەخێربی بۆ live ەکە ئازیزی من خۆشەویستی live مانەیە لە یوتوب و لە تیک تۆک بەڵام کاگەنەز نییە خۆمتان لەگەڵم. live ی فۆرنایت خۆمی کەمەوە live ی ڕیمبۆ زۆر جار خۆمی کەمەوە هاو شۆش باسمان کرد. نا براکە مۆبایل نییە هەر PS5 بەڵام وا پیشانەیە لای ئێوە live ەکە وا پیشانەیە وا ئاستەکەی لە مۆبایلە بەس نانا مۆبایل نییە هەر PS5 ئەوە کاگەنەس و کاگۆرانی لێنی نگنا facecam یشمانە کردەوانێ بەڵام بەڕاستی بۆ خۆم حەز ناکەم facecam کەم و هەچ کەسێ هێت با بێت هەچ کەسێ هێت با بێت دوای ئەم یاریە با بێت دەست کەسێ بێت یاریەکەین کام یارە چوومەوە lobby ما چون تۆ زەڕگۆ تاقیەکەینەوە یار کۆی گیان سناپم نییە نەوەڵا بەڵام تیکتۆکمان هەیە تلیگرام وەتزاو فایبەر ئەگینا سناپمان نییە نەوەڵم تۆزێ reload کەین بزانین چیە و چینە وەڵی جەماعە دەزانین چی پەلە مەکەن کە چوومەوە lobby ئەو کاتە ئەکاونتەکانتان بنێرن باشە با بچمەوە lobby ئەمە یەک دوو هەمینی کە کاگەنەس و کاگۆریانی لێ نەبێت ناتوانم بە تەواوی کۆمێنتەکان بخوێنمەوە بۆیە نابێت دڵتان هیچ کات ئاگام لە هین نامێنێ لە یاریەکە. باشە قوربانە بم ئاگام لێتە. پەلەم لێ مەکەن باشە هەم با یاریەکەش بەرمەوانێ هیچ نەبێ بۆ ئەوەی کە ناتوانم بە تەواوی کۆمێنتەکانتان بخوێنمەوە ئاگادار بن دڵتان هیچ نەکات بە تایبەتی ئەوانەی تیکتۆک تۆزێ ئالم کاتانە دابڕین وڵی سلاحی چاکی تێ حەزم لە شەڕە شەڕ. براکەم event ی ڕۆبلۆکس هەچ کاتێک بوو لە event ەکە ئەیکین بە ڤیدۆ لە یوتوب دایەنین وەکو ڤیدۆ جاری واش هەیەکین بە live. سڵاو پەروشە گیان بەخێر بێ پروشە گیان بەخێر بێ خۆ سەرچاو. ئاجا live ی هین ئەم شتە چی پێڵێن وڵی درومگەنەکە بەقۆتە جەمە عادەمە درومگەنە درومگەن بەڵام شێوەکان گۆڕی. جەماعەتی یوتوب live ەکە share کەن بۆ ڕەفیقەکانتان و پاشان لایکی live ەکە کەن لە یوتوب زۆر زۆر زەرورە live ی یوتوب با active بێت. براکەم کاگەنەز ڕۆبلۆکسەکە من ڕۆبلۆکس ناکەم بۆچی ڕاستی من ڕۆبلۆکس ناکەم تەنها کاگەنەز ڕۆبلۆکسەکە باشە قوربانێ بم ئەی هاوار. پروشە گیان یاری ڕۆبلۆکس ناکەین ئێسێ فۆرنایت دەکەین کاگە نەسی ڕۆبلۆکسەکە من نایکەم ئەم دوانە دوای یەک کەوتونەسە هەردووکیشان bot ن وابزانم. ئەرەوە pump ێ shotgun ێکی دیانە بوو سێم noob ەکە. وەرە وەرە وڵای سیلاحە بەقوەتە وەڵای reload زۆر خۆش بووە ئەی هاوار لە reload عجیبی reload خۆش بوو چیەوە براکەم PUBG شەکەین جەماعە دەزانی چییە هەچی یاریەکەین کەناڵەکەی مۆ خۆشە بڕواکە چی یاریەکەین بەڵام کاتەکە نییە کاتەکە ئاسە نییە PUBG زۆرم حەز لێیە بەڵام ئیشەڵا هاوڕێکم دیاری کردووە بزان بەیەکەوە ناچینە PUBG مدێتر یار کۆی گیان ئاگام لێتە. وەڵای جەماعەتی تیکتۆک بمبورن کۆمێنتەکانتان یەک تۆز لێمەوە دوورە شاشەی کۆمێنتەکە لێمەوە دوورە ئەبێ بمبورن جەماعەتی تیکتۆک ئەم جۆرە live ە کە یکەینەوە ئاوایە setup و شت پیشان ناین ئەم جۆرە live ە کە ئاوای کەینەوە بۆ فۆرنایت و شت کاگە نەزیشی لێ نەبێ ناتوانم کۆمێنتی تیکتۆک بخوێنمەوە زۆر داوای لێبوردن دەکەم مەگەر یاریەکە تەواو بێ دڵتان هیچ نەکات ئەگەر ئاها shield باشە ئەوە pump ە ئەرە وەڵا pump ە ئەجێ چی فڕێم وەڵای نازانم بە ئەمە فڕێم بە ئەمە فڕێم باشە. MN level 48 meters. ئێکس بۆکس و پلی پێنج یاریەکەن پێکەوە مەخسەوەی بەڵە بەڵە یاریەکەن پێکەوە چۆن بێکردن لەما کێمان لەگەڵ فۆرنایتی کۆن بێ ئەو pickaxe ە کێ زانێ بایی چەنە لە shop ا کڕیمە ئەو pickaxe ە ئەو کورە zone لیان براڕۆ ئەو pickaxe ە ئەو pickaxe ە کێ زانێ pickaxe ە بایی چەند بوو لە shop ا یان کێ زانێ pickaxe ی چ skin ێکە دەی پێم بڵێن ئەو pickaxe ە وانەی کە کۆن فۆرنایتیان کردووە زانن وە چییە تەقاکەی سێم ئاو وەڵامە لە بۆت دەچێ و لە بۆت ناچێ نازانم ئەتخوا لێرە وەی بم. وای وای خەریبم کوژێ. کورە بمرە شیەت و شبریەکەم هاو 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 وڵی بوو بە ئاگرەوە چییە؟ ئەی لەو نوبە ڕای کرد نازم بۆ کوێ ڕای کرد. جەماعەت پەلەم لێ مەکەن بەس بای گرانی دەبوو ئەها و نوبی خوێڕێ جا ئیتر بە بیستەوە هاتن ئەی هاوار مردم گوێی مێنە دەی دەبا نەختە بێمە لای کۆمێنتەکانتان باشە لای خۆیش باس نییە سلام لەمان جەمێ دیار گیان یاخوا بەخێر بن جەماعەت بۆ ناو live ەکە لایکی ئەرە وەڵا هاتمەوە کورە بیرم چوو بۆ reload ە جەماعەت وامزانی battle royale ە بە قورعان بیرم چووە کە هینا reload ە وەڵایی بەداخەوم چۆنی براکەم user ئاری سلاحم پێ نییە ئەو drop ەکەم ئەو drop ە فریا drop ەکەم فریا drop ەکەم سلاحم پێ نییە سلاحم پێ نییە یاخوا بەخێر بن هەموو لایە. نازانم لە خۆم بڕێ سیلاح و شتم هەڵگر نازانم چییە. کورە بەسەر چاو ڕەمەزان زەلا زۆر لەسەکەین بەسەر و چاوانم. وڵی خوێنم بە خۆم نێش بە زاتی خوار خۆم زانیم ئەم شتە چییە لێم لێم نەزانی وڵی. ئەوە چییە بە عاسمانەوە ئەو شتە هەر بە پیشەڵاڵم نەگرتێ. شێرەکە ناوشە live ی Fortnite مانە بێ نایگۆڕین بمان بوورە. کورە ئەمە چی ئەم loot انە لێرا کەوتون ئەخوا چاکە. هاو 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 یەک یەک شتینم پێ دی لێرەوە هاو نەوەڵا لەسەرەوە لە ژوورەوەیە یەک فیشەک کورم سمع هاوتا دەتخوا وەرە. یار کۆی گیان وەڵی ئاگام لە کۆمێنتەکان نییە ئەو یارەکە تەواو ئێستا کۆمێنتەکانتان ئەخوێنمەوە ئازیزی من. دەورە کارەوەڵا دیار نییە قوربانە بم زۆری ژونی ئەوە چۆن live ت کردوتەوە بە PS5 براکەم لە فێرکاریمان داناوە ئەم فێرکاریمان لە تیکتۆک داناوە کە چۆن live ەکەیتە بە PS5 لە تیکتۆک بەم شێوەیە live مان داناوە هەر بە وەکو هینێک ئەلەند ئەلەند یان ئێستا هی دیاریکەی لەگەڵمانە نەک ئێستا ئەدێ بۆ بنێرم و دوایی بڵێ وڵا PlayStation ەکەم دانەگرساوە. Alan 36353. ئەلەند ئەلەند براکەم پەلە مەکەن یەک یەک بەسەر چاو گیان نامو گیان ئەلەند ئەلەن ئەلەن 36 وەڵا یاریەکی زۆر خۆش بوو جەماعەت بەس کاکە لەبەرەوە داڵغەم لە یارەکە نەمابوو پێنج سێ ئەلەن گیانە ئەوە تای بزانم ئەیەنێ هێنای ئەوە چییە ئەم هەموو ئەلەند سی ئەوە کامەی ئەلەند 53ەکەیە ئێ تاوخۆم مامە چۆنی پروشە گیان تۆ چۆنی وەڵایی ئاوایی تر بڵێن چی Roblox کاکە نزیکە کاکە نەز لێرە نییە حەمە گیان ناوی ئەکاونتەکە نووسە ئاخر تەعزێمان هەبوو ئەی خوا عەفوی کە هەچ کەسێکە خوا لە گوناحی خۆش بێ add friend ئەو add م بۆ ناردی وەرە خەت خێرا با invite ێکە بۆم نێرم وەرە ناوە داری گیان بۆچی دە قوربانە بم و پرسیارە بۆچی جەماعەت لایکی live ەکە کەن لایکی live ەکە کەن جەماعەت لایکی live ەکە لایکی live ەکە جەماعەتی یوتوب. ئەلەن گیانەوە invite ە بۆ نێرم خێرا وەرە. Roblox ناکەی بۆچی ناکەی وەڵای خۆ نازانم بڵێم چی کورم وەڵای نازانم. ئەلەن گیان وەڵا ویستم invite ی بۆ نێرم بەس join م کردی خێ پارتیەکان هینە کورە پارتی ئەو شتەم بەرێ leader ەکەم بەرێ. یارکۆ گیانەی بۆ ناتوانی وەرە یاریکە ئای هاوار لێیان دزی گوێی مێرە دەی کاکە ئاگام وڵی بم کە admin دەورە گیان وڵی ناتوانم کەس کەم admin ئەلەن گیانە و leader ێمان بەرێ کاکە کەس یەتە یاریەوە یان بڕۆمە یاریەوە کەس یەت جەماعەتی تیکتۆک جەماعەتی یوتیوب کاک من یاریم ئەکەم باوەن گیان دەی کوا ناوی ئەکاونتەکە بنووسە ئەگەر یاریەکەی وەرە. باوان ئیبراهیم خێراکە خێراکە. ئەلێن یا وەڵای پارتیم دانەناوە خۆ لە پارتیانیم خۆشم پەلە مەکەن جەماعەت یەک دەقە. وەڵای خۆ لە پارتیانی مادەی ستار لە پارتیانی مەلەن گیان نازانم بۆ سەوتە نێ. Rolling on the floor laughing rolling on the floor laughing. ئەوە چییە mode ی چییە؟ battle royale ە؟ با بڕۆینە battle royale ڵە دی. 3K underscore a car. جەماعەت لایکی لایڤەکەن لە یوتوب. وەڵی دەورەکە زانی چییە؟ مەدەیەک هەنێ هاوڕێمە کردە admin کە چییە چونە لە خوانە خەڵکیان بلۆکە کرد، خەڵکیان mute ە کرد. هیوا بۆ ڕەفیقی خۆیاتە لایڤەکەوانێ لە دەرەوە قسەیان نەبوو کەچی بلۆکی کرد، هیچیش غەڵەتی نەکردبوو. ئەها ئیتر بەم جۆرە کێشانە وتم بەخوار کەس نەکەم admin، جارێ باشترە. ئەوەیە مەوزوعەکە برای شیرینە مەگینا وەڵی حەز مەکرم وتاکەم admin. کاکە جۆن تۆ چۆنی براکەم؟ بۆ نا ئەوە لە بەروێ بڵاوکردنەوەی قورئان. کاکە چۆنی بڵاوکردنەوەی قورئان؟ ناوکە زۆر جوانە، دەست خۆش. من بکە دەورەکە وەڵی ناتوانم جارێ، ها لەبەرەو کێشەیە مدەی یوتیوب و تیکتۆکەکان تێگابووم. ئەنا منیش بێم. ئەی بۆ نایی ئارین گیان، با دوای بچینەوە lobby، وەرە ئەکاونتەکە بنووسە با ئادە بۆ بنێرم. کاکە جوامێر لایڤی GTA کورە برا شیرینەکە ئەمشەو لایڤی GTA مان نییە، فۆرنایتمان هەیە. هەچ کەسێکیش پێی خۆشە با یاریمان لەگەڵاکە کەسم دانین تۆ زرگە حەز ناکرد، یانە چینە box five و یانە چینە ئەم بابەتانەوانێ. Anat Basher. پروشە گیان ئەی بۆ نایی ئەگەر فۆرنایت هەیە وەرە یاریکە. فۆرنایت دەزانی هەتا؟ ئەرە وەڵا ئەنە سوپاس بۆخوا زۆر باشە، تۆ زیاتر ویشێتەوە دەستەکە بە قسەکردن بۆتم. Anat Basher. ئەلەن گیان لەکوێ داوەزین؟ یار کۆی گیان وەڵی چۆن بێکەوە ڤیدیۆکەین؟ وەڵا نازانم ئاخە مەقسەد چییە؟ ئەدە پروشە گیان نایی ئەگەر ئێستا لە خەتیت نایی هینەکە و دانێ فۆرنایتەکە و تۆ زیاتری بۆ ئەدە بۆ نێرم. باشە بچینە کوێ کاکە؟ بچینە کوێ؟ وەرە با بچینە ئێرە دی. با بچمەوە lobby دوایی. باشە پروشە جەماعەت عادەت کەسە پێی خۆشە با بیاریکە. PlayStation Video, Danimatworm Beish Titi Ablo I Kanawa Bays, Vidoka Hike PlayStation Bet Red Heart Red Heart Red Heart. ئیلین ئیدیتۆر وەڵای کۆمێنتەکانە دوور و درێژە بە قورعان فریا ناکەم بیخوێنمەوە. ئادمینەکانی یوتیوبمان لە خەت نین ئەمشەو نازانم بۆ. Yan Minecraft. Galatazai beat MN at Warm W Zosh 7 Alab. باشە پروشە گیان باشە زۆر چاکە عەیبی نییە. Baxwajita Zosha. وەڵا GTA خۆشە ڕازەکەی بەس ئەم شەو نا شەوێتر باشە. ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئەرێ وەڵا پامپ و تەرتیبات پامپ و تەر ئەمە چیە لێرە دانیشتووە؟ ئەمە دانیشتووە؟ وەرە لاچۆ تاپڵی سەری. ئەلەن گیان لەکوێ دابەزی؟ ئایا زۆر چاکە لەگەڵ خۆمەی؟ S4 Batman BKRM at Warm Yari Cam. نامۆ گیان وەڵای PS5 PS4 مەکڕە، ئاگدار بە PS4 مەکڕە، PS4 مەگرە قوربانێ بم. لەبەرەوەی وردە وردەی تر تەواو تەواو خاوە بێتەوە، تەواو تەواو بڵێن ها ئەکتینی نامێنێ، هەر زۆر بێتامە بێ مەیکڕە. یا ڕۆ شەڕە چییە؟ ئەوە چییە شەڕ و فەردن؟ براکەم ئەم شەو یاری فۆرنایتەکەین شەوێکی تر ئینشاءڵڵا. باشە نە شێڵ دیتیایە نە هیچ شتێ، ئەوە چییەوە؟ PS4 Joker Akum. Kak Namno. Wake Bray Akamojkari you can. براوە دوانی لێ دوانی لێ ئەلەند ئەلەند دوانی لێ. ئەی دەست خۆش بەس شێڵ شێڵ شێڵدم نییە. Balkaka Yako. شێڵدم نییە شێڵ. MN Zon Hazm La Yeri Kai Oroki Arita PS4 meters cry. ئەگەر حەز لە یاری چیرۆیشێ PS4 کڕە، حەز کەسە حەزی لە یاری چیرۆیشێ وەڵا برا PS4 کڕە، مەسرەفیشی کەمتریان ئێکس بۆکس هین کڕە. PS4 یش عەیبی نییە جارێ بۆ یاری چیرۆکی. زەلامە لەویا. وەڵای ئەلەند گیان خێل بووم بە دوای شێڵدا ئەگەڕم دەستم ناکەی. وە شەڕە نەمری وا هاتوم. وەڵای ئەوە زانیم زەلامی تیا کوشتێ. ئەی بەتەڵی خۆی بەقوەتەکە ئاوەرە وەرە. پەلەمەکە پەلەمەکە بەس پەلەمەکە تا تخوا وەرە بەدوانەوە. دیکتاتۆر گیان سڵاو لە تۆش براکەم بەخێر بێ یاخوا. باڤە بەرزنجی قوربانە بم وەڵی ئاگام لە کۆمێنتەکان نییە ئەزیزی من ئەو شەوانەی کە ئەم جۆرە live ی ئاگام لە کۆمێنتەکان نییە بەس خۆمەمە ها بۆی ئاگاگینا ئەو بۆی ئاگام لە کۆمێنتەکان نەبوو قوربانە بم ناکرێ یاریشکەیت و کۆمێنتیش خوێنیتەوە وایە ئەلەن گیان وەرەوە lobby. وەڵا براکەم slim کڕە لە پلەی چوارە slim ەکە کڕە باشترە. یار کۆی گیان دەو کۆمێنتەکە دووبارە کەرەوە. وەڵا براکەم 360 بە بەس PS ی 13 چاکە ئەرە وەڵا PS ی 13 زۆر زۆر خۆشە بۆ Xbox 360 ئایا یاری تریشە بۆ کاتێ مەما کرد sniper بوو زۆر زۆر خۆش بوو ئەویش خۆشە براکەم بە پلی پێنج یاریەکەین مەلا سیجەی یاخوا بەخێر بێ برا ئازیزەکەم. خۆشەویستن هەمووتان ئەو هاوڕانی لە live ان هەمووتان خۆشەویست وەزیزی منن لە هاوڕانی تیکتۆک بە تایبەتی کاکە داوای لێبوردنەکەم ناتوانم لە کاتی یاریە کۆمێنتەکانتان خوێنم بمبورن. باڤە بەرزنجی لە ناوەکە بنووسە بە ئادەکەم قوربانە بم خێرا باڤە گیان ناوەکە بنووسە بە ئادەکەم درەنە. sniper سێ بەڵێ بەڵێ ئۆنلاینی شێ بوو زۆر خۆش بوو ئێمەمان کرد بەڵێ بەڵێ sniper ی سێ ئۆنلاینی شێ بوو. ڤیدیۆی چی زێنە برایم نازم شتێکی نووسراوە. پروشە گیان وەڵای تێناگەم لە کۆمێنتەکە کاک جوامێر مەلا سیجی گیان گیان قوربانێ بم. مەلا گیان ئا ئەرەوەڵا یەک شەمە دەست پێ بکە یەک شەمە دەست پێکەوە عەسران ڤیدیۆ بڵاو کەرەوە زیاتر باشە یەک شەمە دەست پێ بکە ئەی بینە جەمە عادەوە کۆمێنتە خوێنمە بۆیە ناچمە ناو یاریەکە پەلە مەکەن ئێستا با هاوڕێش نازم شێ بوو وڵای ئەوە ناوم پاڤێڵ پاڤێڵ گیانێک دەقە بۆ سەبا کۆمێنتەکە و pin کەم وڵای لێرە ناتوانم pin گیشی کەم. ئەگەر لا چوو پاڤێڵ گیان کۆمێنتەکە بنووسەرە باشە قوربانە بم سە خێرا بزانم هەوڵێم add ێ بۆ بنێرم و نەما پاڤێڵ گیان بینووسەرەوە. 11:22 پاڤێڵ گیانەوە add م بۆ ناردی خێرا وەریگرم. Add م بۆ ناردی ئەگەر لە PlayStation ەکەت لە لە داگرسا وەرە یاری خێرا. ئارکۆ گیان وەڵای کۆمێنتی تیکتۆکە خوێنمەوە قوربانە بم وەڵای فریا ناکەوم ئەزیزی من. پاڤێڵ گیان add م بۆ ناردی نازانم پێم وابێ لە خەت نیت لە lobby یا وەستاوم من چاوەڕێی تۆ بووم. یارکۆ گیان چیت نووسی بۆ قوربانە بم ئادەی بزانم نووسیتە. GTW Minecraft Cam Asia. 3 FUS. ئەڵێ مایکرافت توانی بکەی بەڵێ بەڵێ توانی بیکەی. یارکۆ گیان بەس ئەو کاگە نزیکە. پروشە گیان وەڵی لە کۆمێنتەکە تێ ناگەم نازانم ئەوە چیە نووسیتە ئەیانوی منن ئەدە وەڵی نازانم نووسیتە چی تەواو بەرە بەس ڕیمۆڤی مەکە باشە باشە بەرزم جیگیان باشە دەست خۆش بێ هاوڕێ گیان دەست خۆش بێ جەماعەت لایکی لایڤەکە کەن لە یوتیوب. یارکو گیان زۆر ئاساییە زۆر زۆر ئاساییە. پروشە گیان ناوەکە بنووسە دەبا دە بۆ بنێرم دەکوا ناوەکە کوا. وەڵا ئیتر بە حساب ئێستا مانگ یەک و دوو ڤێرژنی نامێنێ نازانم. براکەم ئەو ئەکاونتە لە 2017 لای خۆمە نەوەڵا ناتوانم بیفرۆشم لەوانەیە پارەی دوو پلەیستەیشن بێ. برا شتی دەکەم ئەو ئەکاونتە پارەی دوو پلەیستەیشنە. وەڵا نە سۆریان لێرە نین تۆ زەدرێنەوە. وەڵای لە ئێکس بۆکس نازانم ئیدیتۆر گیان لە ئێکس بۆکس نازانم قوربانە بم. PS3 کامەی هەشت ڤێرژنی نوێ. چینە یاریەوە باشترە وایە؟ با بڕۆ ئەلەن دەچینە یاریەوە. ئا بە PS4 PS4 زۆر ئاسانە وەڵی بڵێم چۆن زۆر ئاسانە هەر دوگمەی شێرەکە دابگرە لێوە توانی ڤیدۆ بڵاو کەیتەوانێ هینە گیان ئیدیتۆر گیان. مەلا سیجی ئەڵێ ناوی یوتوبەرێک بۆ ئیدیت وەڵایی باشترین یوتوبەر لای من هەمویان باشن بەڵام میر عمر یوتوبەرێکی سەرکەوتووە و گومانی ژەکەم زۆربەی یوتوبەرەکانی ئێستا بەخۆشمەوە تەلەبەی ئەوین میر عمری خۆشەویست. براکەم ئیتر هەر کەسە و ڕایکی هەیە ئەوە نابێتە کێشە بەڵام من وکو خۆم وتم کاک میر عومەر یەکێکە لە هەرە یوتوبەرە باش و بەتواناکان لای من و لەگەڵ ئەوەی کە یوتوبەرێکی باش و سەرکەوتووە زۆرێک لە یوتوبەرەکانی ئێستا تەلەبەی کاک میرن و بەخۆشمەوە کە خۆم بە تەلەبەی ئەو برا بەڕێز نازانم لێرە سڵاوم هەیە بۆی کاک میری خۆشەویست کاک میر عومەر یەکەم یوتوبەری کورد بوو کە توانی بکاتە 100,000 subscribers. وەڵایی ئەلەند گیان نازانم هەر لە خۆمەوە دابەزیم بە تۆشم نەو لە کوێ دابەزیم. گیان ئارکۆی گیان کاک جۆمێر کاک جۆمێر کاک جۆمێر بەڵێ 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 بروشە گیان ڕیکلامێ بۆ ئەکەم بەس نازانم چۆن ڕیکلام بۆ بکەم وەڵی نازانم کاکە بڕۆن subscribe ی پروشەکەن ئە چیتان لێ بکەم پروشارە subscribe بکەم بڕۆن subscribe بکەم بزانم بچنە ناو کەڵانەکەی بچنە ناو کەناڵەکەیەوە ئەگەر کەناڵەکەیتان بەدڵ بوو subscribe بکەن ئەگەر کەناڵەکەشتان بەدڵ نەبوو subscribe مەکەن تخوا ڕیکلامێکی جوان نییە. جەماعەت چومە ناو یاری گەردن مازاکەن ئیتر ناتوانم کۆمێنت خوێنمەوە کاکە عەیبە یاری بدۆڕێنم وەڵایی ماقولە من ئەمەم یاری بدۆڕێنم حەیاشمان ئەچێ وەرە وەرە. Slightly smiling face slightly smiling face face blowing a kiss face blowing a kiss Lay haka saw case bash trina. وامزانی دەرگایە. نا هەموو یوتوبەرەکان باشن بەس ئیتر کە تۆڵی باشترین مەجبورم باشترین بڵێم وایە ئەگینا هەموو یوتوبەرەکان سەرکەوتون و ماندووە بن بەڕاستی یعنی ماندووە بن هەمویان ماندووە بن گاڵتە نییە. تانە بی بە یوتوبەر نازانی چەنە ماندووە بی تێگەی هاوڕێ گیان کە دوو ڤیدیۆ دروست کرد. وەڵی نازانم error بۆ لێ ئەیا بە قورعان دەمێکە پلەی چوارم نەکردووە هاوڕێ گیان ئەگە تیکتۆکەکەمە لایە لە تیکتۆکەوە نامە بنێرە بەڵکو بتوانم یارمەتی بم باشە بە ئێستا لە live ە ناتوانم چۆن تێوگەێنم. نەوەڵا دیسکۆردمان نییە لە تیکتۆکەوە چ کەسێ حەز دەکا با لەگەڵمان هەبێ مە چیم سیلاحە قۆڕ ئاوە سیلاحە پێم ئاوەرە دەم عادەت کەسە پێی خۆشە لە تیکتۆکەوە نامە بنێرێ بۆ هەچ فێرکاریەک بێ بۆ معلوماتە بێگە خۆشم نەبێ هاوڕێی باژێ ئەو هاوڕێش کە بۆ PS four ەکە توانێت لە تیکتۆکەوە نامە بنێری یارمەتیین جا باسی ئەو مەوزوعەکەم هەر بۆیە دووە غەڵەتێ نەگەن هەموو یوتوبەرەکان سەرکەوتون هەموو یوتوبەرەکان باشن و هەمویان عەزێت و ماندووبوون چێژن دیارە بۆ ڤیدیۆ دروستکردن هەتا نەبیتە یوتوبەر نازانی چەند ناخۆش و ئەرکێکی گرانی یوتوبەر یوتیوبی بە بڕواکەن ئەمڕۆ ڤیدیۆکم بڵاو کردەوە لە یوتیوبەکە ی ڕۆبلۆکسەکەی کاگەنەس و کاگۆریان بڕواکەن لە سعات دوی نیوەڕۆ من خەریکی ئەو ڤیدیۆیە بووم مۆنتاجم کردو و چاکم کردووە سعات هەشت تەواو بووم ینی کاتە کات تۆ لە سەیری کە چەند سعاتەکە لە دووە تا سعات هەشت خەریکی ڤیدیۆیەک بووم تا نەبی بە یوتیوبەر نازانی چەنە قورسە ئیتر وەڵی کاتی کە یاریش دەکەم حەز ناکەم comment خوێنمەوە شاهەن گیان سڵاو لە تۆش براکەم بەخێر بێ یاخوا بەڵام ئیتر ئێوە دڵتان عادز نەبێ باشە بۆی یاریکی جوان پێشکەشی هاوهەنێک هەیە حەزەکە سێ یاریەکەکە وەڵای پروشە یان بەخوا حەزم لە مەتەڵ و شتی وان نییە هەر لە هاوڕێیان پرسە بەشکم یەکێ جواب باتەوە یەکێ لەوان پرسە ئەلەند گیان کێشە و چییە قوربانێ بم ئەو بواکەی ئەو چیە مینیشەڵ دەبێن یا لەند عەبدوڵڵا گیان سڵاو بەخێر بێ یاخوا ئەوە لێیان ناین ئەرە وەڵا کوا لە کوێ ئاوەرە وەرە کورەوە چیە براڕۆ نایگاتێەوە چیەکەی نایگاتێ نایگاتێ کاکە هاوڕێیان چۆن؟ ئەوە کاگە نەسی ژاتەوە. وەڵا هاوڕێیان دای لێ بردنەکەی لە دەرەوە بووین ئێستا ئینە کاک جوامێر چییە تەرتیبات کێڵێ تەرتیبات چییە وەڵی ئاگام لە comment نییە. کاکە ئەو خۆم هاتمانێ comment تان چییە کاک جوامێر؟ ئەوە کوا منی شەڵەکەم چۆکی ئەنەس ئەوە کاگە نەزاو کاکە کاگە نەزاو. کاکە هاوڕێیان بێنە من بۆتان ئەخوێنم. ئەو کاک هۆریانی جواب. ئەو کاگە نەس چۆنی؟ ئۆریان چۆنی؟ ئۆریان ئەو ماپە پشیش هەموویەوە بە یەکە بەس حەیف. چی بووە بۆ؟ کوڕ و کار با بقوتە. براکەم ئەبێ لە یوتوب لە PS four ەکە record دەکرد. نامۆ گیان. کاکە کاک ئۆریان ژا پەرواش. ئۆریانیش لێرێ ئەتوانی دوایی لە یوتوب بڵای کەیتەوە. ئەریانا ئۆریان. کاکە گیان ئاوە ئەدی بۆ نێرەوە. باش مۆ لۆبیە دە بۆ نێرم براکەم پەلەمەکە لە لۆبیە لێرە. برا گیان ئەدە بۆ نێری مەستە چاو بەس پەلەمەکەن نازانم بۆ ئۆگێ نەکردووە وەکی ئەو برادەر لەگەڵتایە. لەندە وەڵای نازانم هەر لێوادم. بەخۆتە. نامۆ گیان بەسەر چاو ئەت دەکەین بەس پەلەمەکە باشە. ئەلەن مینی شەڵ دەبێ من پێم ئاگەرەتەوێ. مینی شەڵ مینی شەڵ مینی شەڵ مینی شەڵ مینی شەڵ مینی شەڵ مینی شەڵ. ئەڵێ کاکە ئەنەس ئاساییە لەگەڵ تا ڤیدیۆکەم. یار کوواڵ. کێ؟ ئەڵێ کاکە ئەنەس ئاساییە لەگەڵ تا ڤیدیۆکەم. وەڵی ماملە ماڵتان لەکوێ ڤیدیۆی چیکەین؟ ماڵتان لەکوێ ڤیدیۆی چیکەین برا گیان؟ خۆ دەمەنێ بە بەرەکە وازانم هینە. یەک شتی زۆر خۆش جەماعەت ئەنەس بە حساب جوابی comment یاتە دەمەنێ بە مۆبایلەکە وازان تەلەفونەکە باوکەکەی باوکم تەلەفون ناگەی comment دەخێن. نامۆ براکەم باشە بەسەر چاو نە من تو ئەدوان نێر ناوکی من ئاسانە ئەنە جوامێ 32 F جیە. ناوە ناوی ڕۆبلۆکسەکەشە ئەنەس جوامێر 32 F جی. دوو ئەکاونتێنی هەردووکی ئەتکەن. مەلا سی جی گیان comment ەکەتم ئێسە بینی تۆ خۆت باشترین editor ی قوربانە بم دەسەکانە خۆش بێ. comment ەکەتم ئێسە بینی بەخوا هاوڕانی تیکتۆکە بێ گلیم لێ نەکەن ناتوانم comment ەکان بە باشی ئەم شەو بخوێنمەوە. بەس پێم بڵێ من بەچی بگەمە کەرکووکە تا ڤیدیۆ لەگەڵ کۆم لەگەڵ تۆ یاگەم قوڕ بەسەر. نەوەڵا. GC ئەنە جوامێر GC یەک؟ نا نا کاکە ئەنەس جوامێر 32 ئینجا FG. ئەنەس جوامێر 32 FG کاکە ئۆریان ئەوەتە ئا لەلای جاوبڕی دانیشتووە. هاوڕێیان. کاکە جان من ئۆریانم. کوڕە کاکە بەس ڕێبەر. ئەو جیە نا جیەکەی تریان. ئەڵێ ئەو جیە نا جیەکەی تریان. ئا با بۆیان نووسن لە کۆمێنتا. Nana Bakaban Mabasm Vidoy Gtar 5 Bracken Face with Tears of Joy Red Heart. کورە ئەی بۆ نا با بچینە جیتی ئەوانە ئەرەوەڵا وەرە یاریەکەین بەیەکەوە بەسەر چاو یارکۆ گیان. ئەوە ناوەکەی منە. یارکۆ گیان کە جیتی ڤیمان کرد وەرە یاریەکەین. ئەلەندەم یاریە بۆ خۆمانە ها. ئەی بۆ نا کە چوینە جیتی ڤی وەرە بەیەکەوە لایڤەکەین و لەگەڵ کاگە نەزا بەدڵی خۆ ئەوە ڕیبوتیشیان کرد ئەوە چیە ڕیبوتی بەڵام براگەم. ها ڕیبوتیان کرد. ڕۆکە ڕۆ کوڕە ناوەکە دەم بچێ سوێن بەخۆ. چوو بۆ کوێ؟ وەرە کاکە چوانە عەیبە منە لەگەڵا نیم. دەی با لەگەڵ ئەلەندا بڕۆم باشترە. مەلا سیجێ گیان ڵێ چی؟ مەلا سیجێ گیان وەڵا لە یوتیوبی باشترێکە. Face with tears of joy red heart. ئەرە وەڵا مەلا سیجێ گیان باشترە بێتە یوتیوب پێکەنێ. وەڵا لە یوتیوب باشترێکە کۆمێنتی تیکتۆکەم تۆ زەوان نینە دوورە لێمانەوە شاشەکەی. بۆ خۆ کاکە تۆ لە ئەمریکا نیە. ئەلەند هینە لە پێشەوە زەلامە لە پێشەوە بەشەر بەشەر لە پێشەوە ئەلەند بەشەر بەشەر لە پێشەوە ئەلەند بەشەر بەشەری نێ لێ. کاک جوامێ وەڵا عەیبە مانە بوەتن لە کورە بۆ چی بۆ کورە وەڵا بوەتن. بۆ چی ناخۆش نیە؟ ها برا ڕۆ لە پێنج شەش لاوەش کردیان بەشەر. ئێ عەیبە وەڵا کاک جوامێ تۆ خۆ پرۆپلێری ئەوانە بۆت نیانە. مردی مردی وا مردی وا قسەوی. کورە جەمعە لە ئوگە زۆر خەڵکی بەقوەتی تیایە لە لە ریلۆدا. ئەها کاک جوامێ ئەو ناوی چییە ئەوی کە جیازی هێدشۆتەکە ناوی چییە؟ برا ڕۆ لەو جیازی ناوی چییە؟ گۆڵ گۆڵ گۆڵ. کورە دە پەلە مەکە ئۆریان. ئەو گۆڵیان بۆ ئەو قەیناکە. دێوەیان بۆ. ئەها جیازی کورە لە دوا ئای باوکە گیان. لەگەڵ یاسەر تۆ. وەڵا کوشتی لە ناو سارەکە. لەناو سەیارەکە کوشتی؟ ئارە وەڵا. وڵا بەتەڵی. یەک دەقە سەرم لە تێک مێ. ئەی برا ڕۆ چی بولی ئەو بۆ چوویتە ئەویە؟ ئەوە ئەوە دوانە یەک کەمپینێکیان کردووە. بۆسە بۆس بۆس بۆس. ئاریان کردووە. کورە ئەوە دڵم تەقی و بوای لەوە بێڵدە. یارکۆ گیان جارێکا ناتوانین بینە ناو جیدی ئەی ئیشەڵا لە لایڤا ئا بەسەر چاوەچین یاری شەکین لە لایڤا کورە کاک جوامێ عەیبە عەیبە وەڵڵاهی. مەزان زەلامیان بۆ چوو. ئەی بابە ڕاکە بەخسەمەکەی ڕیگۆردەکەی هەڵگرە و ڕاکە ئەو شتە زۆر بەقوەتە لیزەرە لێودا باوەڕ لیزەرەکە هاتە دوو؟ لێودا باوەڕ کاک جوامێ. ئەو لیزەرە زۆر بەقوەتە هەڵیگرە. کوڕە ڕاکەم باشترەکە هینەکەی مەڵگرت؟ هەڵگرتووە. کوڕە بامزانیە نە شوفێرەکە ئەوەی. بەڵێ بەڵێ نامۆ گیان ناوی تیکتۆکەکەم بڵێم ناوی ڕۆبلۆکسەکەم ئەوەیە کاک جوامێر ڕاکە و ڕاکە خواوە قسەیە ڕاکە و ڕاکە مامە. پەلە مەکە پەلە مەکە. حەمە گیان ئەی بۆ نایە حەمە ئێماد کاک جوامێر حەمە گیان وەرە ناوەکە دوام یارە چینە لۆبی وەرە وەرتەگرین قوربانم ئەی بۆ نایە. ئەڵێ ناوتان چییە تازەم کاک گیان ئەوەی کە ئەڵێ من تازەم دانێ هاتۆتە ناوی یوتیوبەکەمان ئەڵێ تازەم کاکە پێش ئێستا لایکە سبسکرایب کە شەریکە بۆ هاوڕێکان کاکی گیان من ئەنەسم ئەمیش کە یاریەکە ئێستا کاک جوامێرە و ئەوی تریشان ئەدمینی سێ بڵێ من خۆم ئەدمینی یەکەمم کاک جوامێر ئەدمینی دووەمە و کاک ئۆریان ئەدمینی دووەم و کاک جوامێر ئەدمینی ئاخیرە ئەدمین کاک ئەدمینی سێم. من ناوم ئەنەسە و ئەوی تریان ناوی کاک جوامێرە و ئەوی تریشیان ناوی ئۆریانە. ئەوە هەر بۆ زانیاری. ئەو بە چی ڕێ بۆ ڕێ دینەکە؟ چیە بە سێگۆشە بە سێگۆشە. کاکە گیا ئەوەی ئۆریانیش هەر کچەکەیە ئەنە جوانە ڕۆ چی بوو؟ وەڵا ئەوە خۆی کردووە بە سەرۆک. وە چییە و بە جدیەتیەوە؟ ئەرێ باشە چییە ماوە؟ ڕیلۆد مەکرد نازانم هەر. کورە بە قووەت. کورە ئەلەن گیانەوە بۆ هاتی ئەلەن؟ دیکتاتۆر گیان وەڵا ئۆریانە لە تەنیشتما دانیشتووە. ئەوە دیکتاتۆر بۆ نایات؟ بۆچی ئەو سەوتنی ناخوێنێتەوە کۆمێنتانە زۆر بێتامە ئەوای خوێنێتەوە. وەڵی نازانم زۆر بێتامە نازانم بۆ ئەیلات وەڵی بێ جارە پێم وتی کاکە کێ ئۆریان گیان. کاکە جەماعە من یاریتان بۆ ئەکەم هەر بۆ زانیاریتان. ژیار گیان سە ناوەکەتە نووسم. وەڵا ئەمشەو GTV ناکەین. سڵام ئەنەس گیان بەخێربێ جا جەماعەت ئینجا ئێستا ئەنەس یاریەکە خۆم comment ئەخوێنمەوە. کاکە گیان کوانێ با ناوەکانتان بنووسم با دەست کێ بوتی با بمێ کاک جوامێر کێ وتی با بم یاریکەم؟ ئەو ئەو ژیارە. ژیار کاردی. بێنە با خێرا بی. جا ها ئەم مەسەلەیەکی ئەڵێ با دەست پێ بکەین یەڵا کاک جوامێر با دەست پێ بکەین. کوا ژیار؟ بەلەمەکەم با ئەو ئەدانە بنێرم جەماعەت. TI. ئەوە چییە و ناوە کاکە ناوەکانتان تۆ سێ کورتکەنەوە. ئەوەتانێ ئەوە یەکێک. کاکە ئەو add م بۆ ناردی خێرا ئەگەری وەرە یاریوانم. ناکرێ بێ add friend ێکی بۆ خوارو بنێری add. یار کۆی گیان گیان. ئابێن با بۆشی بنێرم ئۆرگین NFL. بە عەرەبی وەریگرە براکەم. عەرەبە هو عەرەبە. نا کاک وەریا حەیا مامە بە عەرەبی چی وەڵای ناوی نازانم. براکەم یار یار کۆکیان ناوی account ی من ناوی براکەم پەلە مەکەن پەلە مەکەن کاکە پەلە مەکەن. جامێر جوبایە. R G I N. باشە بووە ناوی ئەو account انەتان بۆ خاتری خوا. NF. نامۆ ئەڵێ add م کە. براکەم پەلە مەکەن یەک نامو یەک. گیان بەسەر چاوە سات دەگەین بەس پەلە مەکە یەک یەک. حەمە گیانەوە بۆم ناردی حەمە گیان. وەڵا دیکتاتۆر نازانم لە خەت نین کەسیان لە خەت نین نازانم بۆچی. دوایش گلەیەکەن ئەم live ی فۆرنایت ناکەیتەوە نە یەک یاریان لە خەتە نە ئەحمەد ئەمیر. ئەگەر تۆ هین ئەتوانی بزانە بزانە بۆ لە خەت نییە. invite یان بۆ بنێرە. invite بۆ ناردوم نابێ ئێمە بۆ ئەو یان نێ ئەو نابێ بۆ ئێمەی نێرێ ئێمە بێ بۆ ئەوی نێرین بڵێ تۆ وەریگرە. کاکە ئێمە invite تان بۆ نێرین ئێوە وەریگرن پەلە مەکەن. وەڵاهی ذە نازانم بڵێم چی بە قورعان. ئەلەنت. ئەوە هاتن ئەوە هاتن یەڵا بڕۆینە چی؟ بڕۆنەوە. ئەوە ئەوی تریشەوە بێ بڕیتە creative دانێ. کوا نا چوار نەفەرە تاو. ئەوە بوو بە پێنج. دەبڕۆ creative پێی بڵێ بڕۆنە creative. بڕ leader ەکەمان بەرە کاکە و leader ەمان بەنێ. کاکە leader یمان بەنێ با بڕۆینە هینەوانە یاریە ترەوانە. حەمە گیان mic بۆ چی قوربانە بم حەمە گیان چی دێ بڵێ ئاگام لێتە قوربانە بم حەمە editor. کاک جوامێر یەک دەقە عەزێت نەبێ ڕێگە زۆر دەبێت. یەڵا دێ با بڕۆینە. ئەو یاریە خۆ. نابێ بێ. دیکتاتۆر گیان گوێی مەیەرێ ئەوەشە بێ لە ماڵی ئێمەشەوە بەزمانە هەیە جاری وایە. ئەلێ چی؟ حەمە editor بۆچی mic ە بۆچی قوربانە بم. ئێوە خۆتان بیکەنە سەر نازام هینێکی باش بیکەنە سەر leader ی کامەیەکانیان بە leader یان بەمێ. Folded hands, folded hands, folded hands, loudly crying face, loudly crying face, loudly crying face. بڕۆ یەڵا با بڕۆینەمە. Ariel. Da. ئۆ وا پەناخۆشەکەیە. ئەم براکەم ئەمشەو فۆرزا ناکەین نەوەڵا قوربانە بم. ئەنەسە شتێکی وەشتە چما پێکان با بەدڵی ئەوانیش بێ. ئاخر من لێی نازانم ئەڵێم با بە ئێوە بێ. نا بازنەکە ئێستا پێتەڵێم بازنەکە. ئێ ئەوە هەمنی بۆ ساگە پێنجەکە ready نەکرد بێ چینە شتێکی تر بزانین بەدڵیانە. ئەو map ەتان بەدڵە کاکە بچینە کاکە map ەوە. بەدڵتانە گە بەدڵتان نییە لە با ئێوە بیکەنە سەری. ئەنەس پۆلی پێنجە. بەڵێ برا. ئەوە لە هینایە لە پارتیە؟ لە پارتی ئەیت؟ نەگۆ لە گەیم چادەمان سەوتیان نایە. لە پارتیان. دیکتاتۆر گیان وەڵایی ئەگەر کات دەبێ ئا ئینشاڵا بەسەر چاو. کاکە یەکێک ready نەکردبێ ready کەن. جەماعەت ready کەن باشی نیاری و درنە. ڕاستان گیانەرۆڵا و خەریکی comment خوێندنەوەمەوە ئەنە زیاریەکە کە ئەنە زیاریەکە دەمنە توام هەموو comment ەکان خوێندنەوە. دەناسم گیان ئەو گەردیە نەوەڵا کێ؟ وڵی برادری منە. لە live ەیە؟ حەستانێکی بکەن. ئەگە حەستانێکی بکەن. لە live ەیە؟ وڵی نا. نەوەڵا کی کیکە ئەو گەردەی کیکە ئەگەر لە live ا نەبێ کیکێکی ئەو مان بورە. گەردە بە ئەوە نەبوو ئێستا add م کرد و خۆ ئەدەکرد ئێستا لە live ا بووم. گەردی گیان ئەگەر لە live ەکە یەک نامە بنووسە بزانم لە کوێیت. لە live ا کاک جامێ kick ی مەگەن لە live ا. ئەمە چییە گەیمەر گیان block تەکەم ئەگەر ئاوا جنێو بەی ئەمە چییە و جنێوانە ئاگدار بە block ەکری. شەسەوە block ەکری block وریا بە لە channel ی ئێمە بە هیچ شێوێ نابێت جنێو بدرێت. باشە براکەم دەست خۆش بێ. تەواو تەواو بڕۆ نەیاریەوە لە live ە. ئەدە تەواو بڵێ ready کە کاکەم. جەماعەت کاک وریا یەک دەقە سەرە لابە. تەواو تەواو براکەم تەواو کەس جواب نایەتەوە تەواو. ئەو ئەلەندە ready نەکرد. ئەلەند گیان ready کە قوربانە بم ready کەن. وا sorry یەک شتێ پێشابە. وەڵی نازم چاوەڕێیانم ئەلەن گیان ready کە بازنەکە بچێرە lobby بزان بۆ ready ناکەم. کاک گیان یەک نەفەر ready نەکردووە. ئا ئەوەیە ئا ئەوەیە ready نەکردووە هەمووتان سەحە. ئەلەند گیان ready کە ئەلەند. هەمووی سەحە بەس ئەوە ready نەکردووە. وەڵی نەکردیش. محەممەد گیان محەممەد گیان تۆ ئەزیزی ئەمەی خۆشەویستی. بۆچی بوو گۆڕا؟ ئەو ئالانە. بۆ ready ناکە؟ کاکە گیان بڵێن ئەگەر حەزتان لێ نییە با من بیەمە دەست خۆتان خۆتان بیکەنە سەر یاریە خۆش. یەک نەفەر ready نەکردو نازانم کێ. ئەلەن ئەلەن. کە ready ready کردی ئەلەن. ئەی وەزانم ئەلەن. ئەوەتا هەمی ready کردو هەمی دی کاکە کێ ready نەکردو با ready کە. یار کۆی گیان ئاگام لێتە قوربانە بم ئاگام لێتە ئەزیزی من بۆچی براکەم. براکانم ready کە ready. ئەرێ ئەلان بۆ ready ناکە و ئەلەندەم. جەماعەتی یوتیوب تکایە like ی live ەکە کەن. سڵاو بەخێر بێ یاخوا پەیوەست. ئەلەن گیان ready ناکە ready بۆ ready ناکەیتن. کاگالان باڕیکەوە حەمە ئەرەوە کاک ئەلەندیش لە خەتەوە. باشە براکەم بابێ. حەمە حەمە. ئەلێم کاک جوامێ. یەک ئۆرچ کوچی. کاک لە خەتەوە ready ناکە. براکەم یەک نەفەر ready ناکا کێ؟ درەنە. ئەگەر ئاوا بێت left ەکەین. ئەحمەدی ژاوە. بۆز با ورە ناڵای بینی. join ی ئەحمەد کەم. Red heart. هەلا ئەحمەد هەلا ئەحمەد هەرۆڵا ئەحمەدەو. کاکە گیان کاک ئەحمەدیش هاتووە بەس یەکێک ڕێدیکە لە ڕای خوا. پێی زیانە گەری وەرە قوربانە بم. ئەوە زۆر بین یاڵا یاڵا. ئەی عەلەیکە سەلام ئەحمەد گیان ئەحمەد گیان ئەی هاوار فۆڕای دەبینم بیری تۆ مەگەیەتەوە ئەحمە وازانی من تۆم بیر چوو ئەحمەد. باشی براکەم خۆشەویستی دەمێکە live مان نییە ئێ کاکە تا live م کردووە ئە ڕیدی ناکەم ئەوە شادیشە. قەرەباڵخیکەن قەرەباڵخیکەن جەماعەت. شێتینە شێتینە شێت. وەڵای وتم ئێستا هەمی بەس لە یاڵا جەماعەت قەرەباڵخیکەن کاکە جا یەک شتی ترتان پێ بڵێم هەچ کەسە لە live ەکە add بنێرە بۆ کاک ئەحمەد ئەحمەد ئەمیر add بنێرن بۆ ئەوی ترکە و کێشەیەمان حل بوو ئەوە ئێ ئەحمەد ئەمیر ڕیدیگەن کاکە دوو نەفەر ڕیدی نەکردو درێنە کوڕە چی دوو نەفەر جارە بەس نامۆی گیان گیان. ئێ ما ئێ یەک دانەما 6 7 6 7 بەقورعان بووە 6 7. Folded hands, folded hands. Platform based TTR Ganon folded hands, folded hands, folded hands, folded hands. Catchway Natwarn Beish TTR Vido Danim folded hands, folded hands, folded hands, folded hands. لا نازان نازان ڕیدیکە. Natwarn Beish TTR Vido Danim folded hands, folded hands, folded hands, folded hands. Red heart, red heart, red heart. برا مدرەمانە خۆ بۆ ئالانی برێ باوەکە بەدیکە. ئەحمد. ئەحمەد گیان. هەلا زێدی هەلا ئەحمد. وڵی نەفرێکمان ڕیدی ناکە نازانم چییە. Alan Rediker. ئەستەکەم ئەو سەوزەی. ها؟ وەڵای ئێ ڕێدی کراش. ئێ بۆ خودا. ڕیدی کرد. یاڵا دەی. سێ دانە یاڵا دەی. بەخوا خەریب بوو left کەم. خەریک Ankadar. Kat Dark H Wow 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 Damia. Natwarn Beish TTR Vido Danim folded hands. Folded hands, folded hands, folded hands. لا ئەحمەد بزانم چ دەکەی. ئەمن نەبینە. ئەوە ڕێدی مەکە باوانی چەنگە ئانە چ کۆنسڵ دەکەن ئەتوانێ وەرچاتە وەرچاتە وەرچاتە. ئێ. Top one. Natwarn Beish TTR Vido Danim folded hands. Folded hands, folded hands, folded hands. 2 plus 2 equals 1. Hackanots. بابا Hackanots. گردیم لە پێم. Carpet Waymere. یا وەڵا مردم 173 مردە. ئێ کاک ئەوین. یارکۆ گیانەکەم لێتە قوربانم. ئەو بایکەی کێ خشەخشەکە گوێچکەم نییە ئەڵێی چلکە بینی بانە. ئەوە چییە دوای کەوتی؟ سلام علیکم. کوا ئەوە چی لێو؟ Natwarn Beish وی برام باشی؟ Danim folded hands. Hands, folded hands, folded کورە بیکە بە shotgun دڵم تاقیەوە چیەکەی؟ ئەوە چی بوو؟ ئەو gold ی پێ بوو. Gold ی پێ بوو. ئەوە چییە؟ ئەوە چییە؟ 2 plus 2 equals 4 Ah, green hearts kurbas. sun with face red heart. 2 plus 2 equals 4 green heart sun with face red heart. 2 plus 2 equals 4 green heart sun with face red heart. 2 plus 2 equals 4 green heart sun with face red heart. Agama Ha Kazakalen subscribe. ها براکەم گوێم لێتە قوربانە بم. دڵگەردانەوەی تێدا بی ئەنا؟ ها؟ دڵ بەردانەوەی تێدا بی یان سەیکە نا؟ براکەم دڵ شکاندن. هەموو شتێکی تیایە بەڵام بە برایانە هەچ کەسێکیش قسەی ناشرین کا یەکسەر بلۆک ئەکرێ باشە؟ Folded hands. Folded hands. Folded hands. قەی ناکە هەموو شتێکی تیایە هەموو شتێکی تیایە بە برایانە باشە ئا بە برایانە بەڵام هەچ کەسێ قسەی ناشرین کا یەکسەر بلۆک ئەکرێ ئیتر یاری خۆ کە و چێژ وەرگرە ئیتر بێڵ دەشکێنی چیەکی بیکە کێشەی نییە بەڵام بە برایانە. Obama Ha Kazakalen subscribe. Agama Ha Kazakalen subscribe. Agama Ha Kazakalen subscribe. Agama Ha Kazakalen subscribe. Agama Ha Kazakalen subscribe. Coach Wab Nabetu. یعنی دڵ بەردانەوەی تێدایە کاک جوامێر؟ ئای هەموو شتێکی تێ. ئەدی لاش تێدایە لاش؟ براکەم ئەزانی چۆنە بیڵ بەردانەوە شتی تایە بەڵێ تایەتی ئەزانی بۆ لەبەر ئێمە کە شەوانە یاریەکەی لەگەڵ مەجموعە هاوڕێ بە حۆڕ یاریەکەین بەڵام کەس قسەی ناشرین نەکات چکامی برای یەکە باشە بزانە بەس کاک جوامێر یعنی لاش و شەر تیم و شت تێدایە؟ چی؟ تیم و شت. نا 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 تیم یەک دوو نەفەر یەکتری بگرن هەستی پێ بکەم یەکسەر شیشەکەم شتی وای تیا نییە هەچ کەسە بۆ خۆیەتی بەس هەستکەم دوو نەفەرێکیان گرتووە یەکسەر کیشەکەم بلۆکێکم دوای گلەی مەکەن نا ناوی تیا نییە نەوەڵا و شتی تیا نییە. Agama Ha Kazakalen subscribe. Blur Ahmad Choni. Agama Ha Kazakalen subscribe. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Catch Wamer. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Catch Wamer. Catch Wamer. ئەرە وەڵا مەتینی خۆشەویست سڵاو مەتین گیان مەتین یاخوا بەخێر بێ براکەم باشی تۆ دەنگ و تەندروستی و حاڵ و حواڵە. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Chwar. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. Kayachwab. بیم دەکەن وەڵا دەچینە سەر ئەو. یاڵا یاڵا ئەحمەد ببینی ڕۆت یاڵا. Eli Ahmad Choni. Nat Warm Beish Taiti Arvido Ganin folded hands folded hands folded hands folded hands. رحمة الله. مەتین گیان ڕەڵا دەمێکە ناتوی ئاگام لێتە قوربانەوە. بەتەڵ وەڵا بەتەڵ منیشی کوشت وەڵا بەتەڵ. ئەوە ئەحمەد دەمێک کاری نەکردەوە بۆیە دەستی کراوەتەوە. ئەحمەد وەڵای منیش دەمێکە دەستم. جەماعەت ئەوەتان بیر بێ ئێمە هەموومان برای یەکین یاریەکەین بۆ یاریەکەین کاتێکی خۆش بەرینە سەر باشە؟ جەماعەت. ئەو دەکەم. باش خۆم قسەی ناکەم باشە؟ آه. Dwemer. نامۆ گیان چیە قوربانە بم جەماعەتی یوتوب لایکی یوتوبم بۆ نایەت گلەیم لێتان هەیە ئەو یوتوبە لایک کەن ئەوشی subscribe ی نەکردەوە با subscribe ی کە. لازم subscribe بکەم. دەست خۆش. 9 sub Mubo 2K. BA marks at Mulberry. نامۆ گیان بەسەر چاو پێڵم مەدە وەرگرە پێم وتووە. Disan Sal. Slow. Bash. 6 7. ئەی بژی. Catch Waymere. ئاگاداری. بژی. یارکۆ گیان پێم وتووە با دوای بچێتە ڕۆڵۆکزە دە وەرەگرە قوربانە بم ئەحمەد گیان ئایفەرم پێم وتووە جەماعەت لایکی live ەکە کەن وەشی subscribe ی نەکردووە با subscribe کە. وەڵی براکەم نازانم فریا ناکەوی ئەم شەو بێی بۆ شەوێ تر ئینشاءڵڵا یاری چییە یاری Fortnite ە لایکی یوتیوبم بۆ بکەن جەماعەت باو ئافەرم دەست خۆش باو لای لایکە بڕاتە 50 لایک. نەمزانی. ئەی دەست خۆش دەست خۆش دەست خۆش دەست هەموو لایە خۆش. پینگم پینگم ئەی بابا. پینگی مش خراپە. جوامەر یەکە ئەوە چ سێرڤەرەکێت و برێ کاک جوامەر نەک جوامەر. کاک جوامەر گیان براکەم گوێم لێتم. سێرڤەرەکی ها؟ سێرڤەرەکی وەڵی نازانم بە قورئان زۆر دەمێکە سەیرم نەکردووە بەس ping م باشم ping م خاو نییە. بەس خوا پێیان بڵێ کاک جوامێ با یەکسەر هێرش نەبن. ڕەشە گیان بۆچی واڵێ قوربانە بم چیمان کردووە غێری ئیسفادە نەبێ بە ئێوەمان گەیاندووە شتی خراپمان نەکردووە. یاری یاری توڕەبوون نییە. گردی وەرە گردی. گەردی لە خۆمانە منی گەردی. پستۆلی پێ ئەحمەد ئەحمەد دەکە پستۆلی پێ ئەحمەد ئەحمەد دەکە پستۆلی پێ ئەمە ها بەکلی بڕۆم. یالا. لا دخول وتسي وسبامر بيبي ولا فروكس ها ولا ليدر اوه اكزيت شفت ئەی پێشۆ دامژوو. احمد اكزيت شفت ابو احمد اكزيت وش كيف ليجندري پێشۆ نییە. اي بي دەوزار دەبین ئینشاءالله دەمێ. دەوەرە ئێ. پێ پێ. الله پاولو تارە کلیپێک خۆش ئاه کاکە لێ وشت. والله. والله. هاوڕێ گیان بۆچی عەیبە قوربانە بم باران گیان چی بووە باران گیان؟ مەتین گیان وەڵی ناتوانم گەرم کۆمێنتەکە دووبارە کەرەوە. مەتین گیان کۆمێنتەکە دووبارە کەرەوە قوربانم نازانم چی نووسیوە. Smiling face with heart eyes. یارکۆ گیان دەست خۆش بۆ کۆمێنتەکە و هەر بژی دەست خۆش. باران گیان کوا invite ە ناردووە قوربانە بم ئەبێ خۆ join کەی وەرە join کە ئەتوانی بیتە ناوە یەکسەر. ئێوە نە join نەکردووە پەلە مەکە ئێستا چتە ناوە تۆش. وەڵی نازانم نامە گیان ئەی کار کۆمێنتی جوان ببی کە کێشەی چییە؟ بۆستە ئێستا من invite ە بۆ نێرم بۆستە پەلە مەکە. ئەبێ من بۆ تۆی بنێرم کامەیە وەڵای نازانم. ئەوەیە ئێ وەرە ئێستا join کەوە تا بۆم ناردیتەوە بێ ئێمە بۆ بنێرین. ئا یارکۆی گیان وەڵی ناتوانینەوە بمبورە یارکۆی گیان. Hello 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 باشە جارجار یاریەکەین قەینە باشە یارکۆ گیان جارجار ها زۆر زۆر نا زۆر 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 جارجار ئەگەر مەجالە بوو یاریەکەین نامە بنێرنم باران گیان دڵتان عادز نەبێ جاری وا هەیە ئاگامە لەنێو کێ بوو ئەو هینە کێ بوو شاریا بوو دەستان خۆش بێ. ڕەنگی ئاو diamond ە بوو. وەڵا منیش خۆم کەم یاریەکەم. دەرە جەماعەت نەگەشتن بە دووکەی subscriber و بزانن وەڵا من ئاگام لێ نییە بڵێ گەشت بێتین. پیرۆزە ئەو نەما نەماوە. جەماعەت ئەوە نەما نەما بۆ دووکەی subscriber. کورە ئەو کۆمێنتانە. یەک دەقە دەکو توخوا کۆمێنتەکان. ئۆ دووکەی subscriber جەماعەت دووکەی subscriber وەڵا گەشتم بە دووکەی subscriber ئەی دەست خۆش ئەی دەست خۆش شتی تایبەتمانە بێ شتی تایبەت دڵنیا بن لەوە پیرۆزە لە هەمووتان جارە پیرۆزبایی لێ واکە مەگەر دانێ نەچێ لە بەغیرە چکە جاری وامان لێ هاتێ دانێ left کابێتەوە بە no no. جەماعەت پیرۆزە دووکەی subscriber ئەمە خۆشەویستیەوەیە ئێمە تا بتوانین هەوڵین شتی جوانتان پێشکەش بکەین خەمتان نەبێ بێخەم بن دیکتاتۆر پیرۆزە لە تۆش. 2000 دووکەی subscriber لە یوتیوب پیرۆزە لە هەموو لایەک یەخوا پیرۆز بێ. وەڵا جەماعەت زۆر زۆر خۆش بوو. ئا مەتین ئەڵێ ئا مەتین تۆ سەی مەتین کە عەیبە مەتین چۆن وا ئەڵێی. ئەڵێ وا نییە دووکەی نییە مەتین گیان دووکەیە 2000 subscriber پیرۆزە. بەڵای کۆمێنتەکان هێشتا. پیرۆزە دووکەی subscriber لە هەمووتان 2000 گوڵ و دڵ 2000 خۆشەویست دڵنیابن دڵنیابن کە هەوڵین زۆر لە ئێستا باشتر بین زۆر لە ئێستا باشتر و شتی باشتر. ڤیدیۆی تازەم vlog ی تازە بە facecam ەوە. جەماعەت کێ؟ ئەڵێ ئەڵێ 99 یەکە. نا ئەڵێ 1999 مەتین. وەڵا لای من دووکەی تر نازم من خۆشم ئاگام لێ نەبوو لە کۆمێنت پێیان وتم وتیان دووکەی subscriber م دووکەیە؟ ئەگەر account ئەگەر account ی زیاتانێ subscribe بکەن بۆیە سێ چوارێکی زیاد بێ سێ هیوا هەیە لە بەغیرە left ەکە. ئەوە نووسیویەتی چەند؟ 2K subscriber. یەخوا خوای گەورە خۆشی باتێ وەڵا جای تر براکەم ئەبێ پێتان خۆش بێ کێ هەیە پێی ناخۆش بێ ئێوە شایەتن لەوانەی کە لە live ان ئەوانەی کە لە کەناڵەکەیان چەنە هیلاکین بەم کەناڵەوە سوێن بەخوا ئەمڕۆ کە ڤیدیۆیەکمان داناوە شەش پێنج سەعات خەریکی ئەو ڤیدیۆیە بووم تا حازرم کردووە یەک ڤیدیۆ بوو. دیکتاتۆر گیان بەهۆی خۆشەویستی و وەفاییەوەیە. کاکە کێ ئەکاونتی زیایە؟ ئیدیتۆر وەڵی دڵی ناخۆش subscribe کە ئێستا یەکێک ئیدیتۆر وەڵی نازانم تخوا کێ PS four ی هەیە با یارمەتی ئەو هاوڕێ بە ئێلی ئیدیتۆر. ئەڵێ چی؟ ئەڵێ کەس پێی ناخۆش نییە. جەماعەت بوون بە 2K subscriber. دیکتاتۆر گیان منیش هەتا بتوانم خزمەتتان ئەکەم ئینشاڵا تا بتوانین شتی جوانترتان پێشکەش ئەکەین بەرنامەی جیاوازمان هەیە لە دوای 2K subscriber ئینشاڵا بەیانی شتی جیاوازمان هەبێت جا هەتا دەمانچەکانم عەیبی هەردێک بزانم عەیبی هەیە وەرە. دیاریان sub دەکەین بەسەر چاو سکۆڵی add م وەرگرە تکایە ئینشاڵا وەرەگرین بەسەر چاو دوای subscribe ەکان من یارکۆی گیان دەستان خۆش بە لایکی live ەکە کەن دووکەیە مەتین گیان دووکەیە. وەڵای خۆشەکە جوانمێ پیرۆزە بۆ دیکەی. مەلا سیجەی گیان پیرۆزە مەلا گیان لە تۆش کاکە مەلای خۆشەویست پیرۆزە لە تۆش کەناڵ کەناڵی خۆتە هی من نییە 2K subscriber پیرۆزە. نا نا براکەم. کورە براکەم یارکۆ گیان کێشە نابێ نەوەڵا نەوەڵا کێشە نابێ. جەماعەت نزیک بووینەتەوە لە ساڵێک لە دروستبوونی channel. عەیبی نییە سە بۆ سێک دەقە سەعی نەوەڵا سەعی نییە سەعی چی تخوا من گەشتم بە 2K subscriber بە سەعیم بۆکە. من دەتوانم ڤیدۆکان بنێرم بۆ مۆبایل ئینجا بڵاوی کەمەوە وەڵا ئەگەر وا بکەی زۆر زۆر چاکە editor یارکۆ گیان قەت بێزار نابم یارکۆ گیان حەزەکەی سەد comment بخوێنمەوە بڕوا بێ بێزار نابم ئەوە بێگومان بە لەو شتە بێزار نابم یارکۆ گیان بێخەم بە لەو. comment ی ئەوێ چۆن بێزارەبی؟ جوامێر نا. کاک جوامێر. ئەرۆ بەڕێز. 100k pinched fingers pinched fingers. Brackenshone FCKN 3 RI Kanzors were. Brackenshone FCKN 3 RI Kanzors were. Datworn Vidocant Nurmbo Mobile Enjabor Iconmo. Brackenshone FCKN 3 RI Kanzors were. Brackenshone FCKN 3 RI یارکۆ گیان گوێم لێ دەبڵێ قوربانە بم. Ewa 70 Los Curaka 10 meter iron. challenge ی چی؟ Brackenshone FCKN 3 RI Kanzors were. Harkanor Roblox Tan Fire. Brackenshone FCKN 3 RI Kanzors were. Brackenshone FCKN 3 RI Kanzors were. Brackenshone FCKN 3 والله قسەکەت تەواوە اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم أنت حميد مجيد اللهم بارك على محمد وعلى صلوات لێم براگەم اللهم صل على محمد وعلى آل محمد ئەڵێ 13 نەفەر live ێکی challenge ی دانا. کاکە challenge ێک ئەبژێنم بە منی کەن یاڵا challenge ێکم بۆ ئەبژێنن کاک جوامێر با ناوی ڕۆبلۆکس چی ئەنس؟ ئەنەس جوامێر سیدی ئەف جی. ئەنەس جوامێر سیدی. کاکە جەماعەتی خۆشەویستان با بەدڵی خۆیان واز بێنە challenge ێک. سڵاوت لێم. ئەوە چۆن ئەتوانێ ئەو مەکە و مەدینە و ئەوەکە و خەتوشتە؟ وەڵاهی ئەو کوڕە زۆر شانسی هەیە زۆر سەریعە. کاکە یەکەک news. وەڵی مەنسوور گیان یەک شتێ پێ بڵێم ئێستا ناتوانم بلۆکەکەم بەس بلۆکتەکەم مەنسوور گیان ئاوا ئەو قسانەی ئیسفادی نییە کاک جوامێر بێم وەڵی فریا ناکەی دەمێکە live مان کردوێتە زۆر دەمێکە. مەلاڵە سڵاوت لێ. اللهم صل وسلم على محمد وعلى کورە براکەم 1000 جار سڵاوت. كما صليت إبراهيم طه. الله أكبر سبحان. وەڵی ئاریان گیان ئەم فریا ناکەی ئەم شەو قوربانە بم زۆر دەمێکە لە live ین. كانش بقى بيلا بنزل لي وبعدين. بەڵێ بەڵێ. ابو يجاري باشە براکەم بڕۆ وەڵاتی live ەکەش لەوە هات چارەکی تر داخینە زۆر دەمێکە لە live ین. کاک ئەحمەد درن هەوە ئەمشەو. وەڵی ئاریان گیان زۆر درن هاتی قوربانە بم. پوش مەکەن. live ی جدیەکەی ئینشەڵا ئینشەڵا وردە وردە بەس پەلە مەکەن. براکەم وەڵی فێرکارێکم داناوە لە یوتیوبەکە توانم چی سەیری گەیتوانی فێری فێری بی چۆن سەریعێکی FC 26 ئێستا نازانم چۆن فێرەکەم. ئاریان گیان چاوەڕێم کردی زۆر بەخوار نەهاتی ئەم شەو نازان دیار نەبووی زۆر چاوەڕێم کردی باسیشم کرد live ەکە وتم ئاریان دیار نییە. ئەرە ئاریان گیان هینکە ئاو comment ە بسڕەوانە لەسەرەوە. لە تیکتۆک admin ە لە تیکتۆک. دەی باشە عیبی نییە گرنگەوەیە هەر سەلامەت بی براکەم. هاي بستكانت خۆشبی ئامینە. Alas to aim a 32 FG. وای بیرم چوو بۆ گەڕیفتە وای ئاڵەتمان. نابینم ڕەبی بابا دەی خوێنم یەک دنیا ئەکسیسی یەکەی ئەو mute ە بەرم براکەم تیکتۆکار بەنای ئەنەس جوامێرەوەیە هەر بە هەمان ناو و هەمان لۆگەی یوتیوبەکەی لەسەرە. نەوەڵا یارکو گیان خوارد لەگەڵ بێ قوربانە بم بڕۆ خوارد لەگەڵ بێ. جا Add. کاک جوامێر گیان براکەم گوێم لێت. FPS چەندە FPS؟ وەڵای FPS م لە 45 ئاوە ئێوە چەنە؟ ناصية أو FC لە 50 نا لە 40 و ئاوە. عیبی نییە باشە. دیکتاتۆر گیان live ی یعنی چی وەڵا تێناگەم. سڵاو عەبدوڵڵا گیان بەخێر بێنێ خوا. جەماعەت like ی live ی یوتیوبم بۆ بکەن. بەس ئەوەی کە کردوێتی با لایک نەکات و دوای لایکەکەی لاچێ. بەیانی وەڵی نازانم دیکتاتۆر نەختێ بەرنامەم هەیە بە بۆنی کە گەشتین بە دووکەی subscriber نەختێ مێ بەرنامەی جوان بکەین بەس نازانم بۆ live 100% ئەزانی چۆنە کاتی live ەکانمان کاک ئەحمەد وان هەموویان ئەزانن تۆش ئەزانی کاتی live ەکانمان 100% دیار نییە. وەرێگرین نامە گیان وەرێگرین لەسەر چاو لە ڕۆبلۆکس پێم وتە وەرێگریم. وەرە هەر. هەرەبێ ڕاکەین. Flash. Basher, partying face. فۆرنایت وەڵای ئەم شەو تازە ناتوانانی لەبەری لایفەکەمان زۆر دەمەکە کرێت و زد داخینەوە وەڵا ئەم شتۆ ناتوانم. Half of base yak jati ra gar 7 azet nabe. Belt wa 70 los kuraka 10.6 meter iam. La Roblox. Dat warn Videkant Nurmbo Mobile Enja Blo Icon Top 1. Dat warn Videkant Nurmbo Mobile Enja Blo Icon Bracken Basiak Jati R Bileta Wawa 70 Los Kuraka Iam. Bra Yak Jati R. یاریە لەفتە کرد؟ کورە نا وەڵا خەتەکەم. Dat warn Videkant Nurmbo Mobile Enja Blo Icon Karkadang Nama. وەڵا کوشتی. وەڵای نەوە کوشتم خوێنم بۆ زیاتر بوو. تەنکی کەس نایە. با بنەوە ئیدیتی کرد تۆ چاوەڕوانی وە نەبوو. ێ باشە برا ڕۆ چیە دەنگی کەسی تر نایە. خۆ من هەرتیان نەمام بلێ فتکەم و بێمەوە. ئەزم گوڵێکی کرەکەم سەرێشین بوو. چی بڕۆینە گەیم سادەکەی ترەوە؟ Nor I Fortnite. Bra nor Roblox Basiak Jati RRRR. دەنگ بۆ نایە؟ برا لە کەسێک خوا خەتەم. خوا نا. خوا وسوش وەزدیکی شۆکەنی. فۆرنایت گیانەرەڵا بەدەستی یاریەکەم قوربانە مزان زەند گیان وەڵاهی هینە چی پێڵێن ناوی ڕڵۆسەکەی کاگەنەس لێرە نییە کاگەنەس ڕۆی جەماعەت ئەگەر هینتان نەبێ وەڵای لایڤەکە داخێن و کاتەکەی زۆر درن و ئێمەش زۆر دەمێکە لایڤمان کردێتەوە ئەڵێن چی ئەحمەد وەڵای درەنە و زۆر دەمێکیشە لایڤەکەمان کردێتەوە ئیشەڵا بۆ شەوێکی تر باشە باش. دەستان خۆش بێ ئێوە ئازیز و خۆشەویستن سوپاس بۆ مانەوەتان پیرۆزە دوو K subscriber. پیرۆز.